عندي سؤالك يعني عندي سؤال لغزة، عربي أنا مو كويس بس لا لا، أنا لا جولة، فقط عندي سؤال. ماشي. يعني فوت جولة، فوت جولة، خلينا نستفيد من الجولة. فوت جولة، خلينا نستفيد من والله الجولة. أخي يعني هذا مو حلال، يعني هذا مثل ما يصير، يعني الجولة والله مو حلال أخي، يعني عفوا. ما يصير، احنا بنستخدم في غزة، صرنا مصدر التيك توك، نستخدمه مصدر رزق لإلنا بعد تدمير كل مصالحنا. أنا أعرف بس هذا جولة يعني ما يصير، هذا مو حلال، هذا مشكلة. ماشي. أنا لا ماشي، يحب خلاص. شيء حلال. بس عندي ماشي. سؤالك أخي. تفضل. هل طعام تدخل الغزة الآن ولا؟ Because يعني اكو كثير خبر طعام دخول مو دخول، دخول مو دخول، يعني حصار للأسف. كل غزة الآن. تمام، أنا بدي أقول لك شغلة. قبل 3 أيام دخلت 35 شاحنة لقطاع غزة فقط. Give me a lion يا شاي، شاي، give me a lion. إيه؟ قبل 3 أيام دخلت 35 شاحنة لقطاع غزة فقط، ما دخل شيء غيرهم. كلها تمام. طحين. كلها طحين، ما دخل شيء غيرهم، وهدول دخلوا لجنوب القطاع وليس للشمال، تمام؟ يعني هذا فقط للجنوب. تمام. تمام، ايه. تمام. شغلة تانية، قطاع غزة بيحتاج يوميا، بشكل يومي، من 600 ل 1000 شاحنة. يا مرحبا في شايا، شايا، يا مرحب فيك. من 600 ل 1000 شاحنة بشكل يومي قطاع غزة بيحتاج، فأنت لما تيجي تدخل 30 شاحنة أو 35 شاحنة ما بكفوا لشيء صراحة، ما بكفوا لأي شيء صراحة. لا حول ولا قوة إلا بالله. اليوم يعني ما في اليوم دخل 10 شاحنات فقط. إيه؟ محملين بالطحين. 10. بس من أصل من أصل 1000. شايا، يا مرحبا شايا. والله اخي اكو يعني اكو اي طريق دخول الطحين ودخول اي الطعام يعني بدون مرحب فيك يا بدون أحمد، الله يجبر خاطرك. شو اسمه، يعني بدون border، اكو طريقه الثاني، طريقه الثالث للدخول، دخول الطعام الى غزه. كم سعر 1 كيلو طحين الان تقريبا؟ تقريبا بالغزة. بيساوي من 50 ل 60 شيكل، يعني بنحكي عن تقريبا بنحكي عن 30 دولار تقريبا. يا مرحب فيك يا أحمد، الله يجبر خاطرك. 3 0 3 3 30 0 يعني. دولار، 3 3 point 3 3 point 40، نحكي عن 30 سي دولار، 30 دولار. تمام، 1 كيلو طحين 30 دولار، والله هذا مشكلة. يا يعني مرحب في أحمد، يا مرحب في أحمد، ارحب فيك يا أخوي. وطبعا احنا عشان هيك احنا في غزة، انا عن نفسي يعني التيك توك تقريبا، يا مرحب في لولا، التيك توك هو تقريبا مصدر دخل لإلي. يا مرحب فيك يا لولا، الله يجبر خاطرك. إذا أنا ما دخلت هناك إذا أنا ما مشكلة. اشتغلت أدن لي إذا أنا بدن ما براهم ولا اشتغلت إذا أنا ما اشتغلت ما راح أقدر آكل. وطبعا بنفس الوقت بعمل فيها مبادرات للأطفال، بنشتري هدايا، بنشتري طعام، بنوزع على الأطفال. فإحنا مضطرين في قطاع غزة، خلينا نقول مضطرين في قطاع غزة إنه نعمل هيك. لا حول ولا قوة إلا بالله. تقريبا يعني 2 مليون نفر بالغزة الآن تقريبا، يعني كم عدد ناس بالغزة؟ 2 مليون. 2 مليون. أهلا 2 في أبو ونص. كرش، يا مرحب في أبو كرش. 2 مليون. إخواننا، كل شخص موجود معنا، كل الداعمين الموجودين معنا، ما تقصروا إخواننا، ما تقصروا. خلينا بكرة ندخل الفرحة على قلوب أطفال غزة. كل الداعمين الموجودين معنا ما يقصروا. إذا عندك متابعين وعندك داعمين ابعتهم علينا وما يقصروا. بران ئەگەر ئێوە توانن گوڵ ئەو شتانەی لێ بدەن، کڵاو و گوڵ و ئەو شتانەی لێ بدەن، یعنی ئەمە شەر خەیرە، یعنی ئەگەر بەوەش بگا. ینی وەڵاهی لێبەن ان شاء الله بۆیە من جەولەی لەگەڵ نەکەم پێم وابێ ئەگەر ئەو گوڵ و شتەی لێبەن ئێوە باشترە بێ عفو ترجمة للكردية للغة كردية أخي أكو أي طريقة يعني بدون حدود بدون border أكو أي طريقة للدخول الطعام يعني مع مصر ومع أي شيء ما في أي صعب صعب طريقة صعب ما في جدا يا أي مرحب شيء فيك يا أحمد، صعب جدا، هذا يكاد مشكلة يعني. يكاد يكون مستحيل، صعب جدا جدا، يعني صعب جدا. فقط يرسل دينار يعني يرسل money يعني ما في اي شيء اذا ارسل money ما في طعام يعني سعر طعام كثير يعني سعر طعام صحيح. يعني الآن لا، زي لما يكون دائرة مغلقة، دائرة مغلقة ما بتقدر تفوت هذا شيء. مشكلة. احنا في غزة داخل الدائرة المغلقة. لا حول ولا قوة الا بالله. اكو كثير يعني شاحنات في سنور يعني في حدود الغزة اكو يعني تقريبا 6000 شاحنة يعني شاحنة full طعام وفي حياك الله. شو؟ بس لا ئەڵێ إله چی یاخی ئەڵێ هین بوو ئەڵێ border ی غەزە هەمووی داخراوە ئەڵێ خواردن ناچێتە ژوورەوە هیچ خواردنێک ناچێتە ژوورەوە إيش ئەڵێ لە سێ ڕۆژ پێش ئێستا کاک یاخی کامێرا بنێرە کۆمەڵی پرسیاری لێ بکەم کاک ئەبوو محەممەد وەڵی ئەزانین چی یەکەم ناتوانم کامێرا بنێرم حضرته حضرته. ئەبێ live بکەیتەوە لە live ەکە join م بکەی یا ئەگەر ژمارەکەت لایە با بە ژمارە یا لە Messenger ەکە تەلەفۆنم بۆ بکە توانین بۆ بکەی لأنه أخي والله أنا يعني نحن في بريطانيا نحن عربي بيرشوا أنت لا تعرف إنجليزي يعني فقط أعرف عربي. قليل إنجليزي خفيف. خفيف لأنه we wanna collect some money and some help and send to Gaza directly. بس we looking for some place to send food because the problem in Gaza is food, is not money. If you haven't any food, money is not useful. کاک محەممەد ناتوانم ئەبێ هین بکەیتەوە ئەبێ live بکەیتەوە لە live ەکە کامێرە بنێری ئەگینا ئێستا کامێرەی تۆ وەربگرم ئەم ئەڕوا یا ئەگەر Messenger ەکە لە بلال حەمە لە Messenger تەلەفۆنم بۆ بکە یا واتساپەکەتم پێدای ئەو جارە لەوێ شتێکم بۆ الآن بنێرە. هعمل مشرف يا جنرال شو اسمك اللي كتب لي في ذمتك، اللي كتب لي في ذمتك، الأخ اللي كتب لي في ذمتك، هحطك مشرف الآن أه هحطك أعطيني مشرف. رقم اعطيني رقم حسابك لارسل اخي اكو رقم حسابك بالغزة الان؟ في رقم حساب شو؟ صديقي اكتب اعطيني رقم حسابك لا رسل لك النقود ليرسل لك النقود. موجود، لحظة لحظة واحدة بس. ناتوانم براگیان موجود. ناتوانم live وەربگرم هەر کەس ئەیەوێ قسە بکە ئەبێ live بکاتەوە لە live ەکە کامێرە بنێرێ عفوا. موجود رابط حساب لإلي في ال bio يه لحظة لحظة. ئەوە سەوتی درۆنت خوادێ ئاگادان لێیە ئەو لحظة. هذا صوت الدرون إيه؟ صحيح. لا حول ولا قوة إلا بالله. موجود رابط حساب لإلي في ال bio فوق، ومعي حساب Binance، هل بإمكانه يرسل على Binance؟ ئەڵێ رقم حساب لە bio یە وەڵا ما أعرف bio. موجود في ال bio، يعني في حسابي أنا الشخصي موجود في رابط، في حسابي الشخصي موجود رابط. یەک دقة أكو صديقك يعني هذا عرف عربي كويس واحد دقة أنا تلفون يا كاكا محمد تلفون بوكم يك دقة. إخوانا تكبيس و share، استعينوا بالله، استعينوا بالله إخوانا تكبيس و share. إخوانا أي شخص عنده هدية ما يقصر، أي شخص عنده هدية ما يقصر، أي شخص عنده مساعدة ما يقصر. Give me a lion، please give me a lion. أي شخص بيقدر يساهم معنا ما يقصر. I from Gaza، I from Gaza، give me a lion. أي شخص كمان مرة يا إخواننا بيقدر يقف معنا ما يقصر. أهلكم في غزة مجوعين، أطفال غزة بيموتوا من الجوع كل يوم، أطفال غزة بيموتوا من الجوع. يا مرحب فيك يا أحمد. السلام عليكم. السلام عليكم. أخي السلام عليكم، كيفك أحوالك؟ عساك بخير. وعليكم السلام ورحمة الله، حياك الله يا أخوي. کاک ئەبو محەمەد ئەبێ live ەکە هەمووی کز کەی لێرەوە قسە بکەی ناکرێ لە live ش گوێ لێ بی لەمەش تێکەچێ باشە؟ إخواني اخوي، انت حاليا وين ساكن؟ انت داخل غزه الحين؟ أنا صحيح داخل غزة، تحديدا في مدينة غزة، غرب مدينة غزة. طيب، بدنا نسالك سؤال، يعني الحين بالكردستان بجماعه يعني طلبوا من عالم، قالوا دز لنا مصاري بدنا نحوله على اخواننا في غزه، بس ما بعرف هل حسب معلوماتك في طريق، يعني في مجال احد يقدر يبعث مصاري؟ صحيح. ولا اصلا مصاري بينفع اهل الغزه ولا ما بينفع؟ والله حاليا بنفع، لأنه إحنا الآن متوفر عندنا طحين في غزة، لكن سعر غالي جدا موجود عند التجار اللي هم خلينا نقول اللي سرقوا المساعدات، بيبيعوا الطحين بسعر غالي جدا. يعني إحنا بنحكي كيلو الطحين تقريبا ب 30 دولار تقريبا، كيلو الطحين الواحد تقريبا 30 دولار، ف صعب جدا إنه تلاقي أقل من هيك طبعا. ايوه، انت طبعا بس يعني انا بدي اسالك سؤال، يعني اذا موجوده، يعني الحين اذا ارزاق موجوده داخل قطاع الغزه، يعني احنا سؤالنا هون اذا موجوده من وين يجي؟ يعني مو نفس الشاحنات اللي يجيبون اغراض، يعني من وين لا لا. يجي؟ لا، في داخل الأسواق، هي موجودة داخل الأسواق. يا طيب، فهمني من وين يجي؟ بيجي بالطريقه القشاق؟ يجي يدخل نظامي؟ كيف يجي يعني؟ الطحين هو بيجي عن طريق الغذاء العالمي، الغذاء العالمي اللي طيب هو ما يوزعون بعد؟ طيب، الغذاء العالمي يبعث هالطحينه مشان ايش؟ مشان الشعب، مشان يوزعون بين العالم، صح ولا لا؟ صح، المفروض هيك، لكن بتم سرقته من طيب، شو بيبيعونه؟ بتم انا سرقته بدي اعرف وبيبيعه. القصه، يعني الحين العالم يبعثون طحين مشان ايش؟ مشان يوزعون بين الشعب، صح ولا لا؟ صح. كيف عالم يبيعوا يعني؟ يعني ما هو احنا الآن ڕەنگە نەوێرێ قسە بکا کاک ئەبو محەمەد، ئەو پرسیارە ناوێرێ جواب باتەوە چونکە لەژێر دەستی ئەوانەی ترە. ايوه اخي، بيقول بلكي انت يعني عندك محدوديه يعني في جواب وما بتقدر تجاوبنا، بس المهم احنا والله خطي صراحه نما ترى خطي نما الحين قبل انت تجي على البث خەتی نەما، خەتی نەما داماوە درۆ ناڵێ ئێستا هەتکەن خوا لە ناویان بەرێ یا ڕەبی ئاو. وابزانم ئەڵێ تێنەگەشتم باش، ئەڵێ ئاردێکی زۆرەیە لە بازاڕەکان بەس معك معك، آسف آسف جدا. ئێستا هاتەوە کڕە. بقول الآن ايوه، انا بدي الحرامية اسال والبلطجية سؤال. هدول تابعين للشق يعني تدخل الثاني. على ال live. طلع قبل انت تدخل علينا ويعني تضيف على البث مباشر معنا، احنا كان نحكي عن امور غزه ويعني الشعب الغزه وكيف نبعث عليهم وكيف نقدر نساعدهم، ويعني كان اصلا موضوع بثنا غزه واهل الغزه، بس يعني الحين صراحه في بعض يعني من الدجاجله، يعني صراحه يعني شلون اقول لك، بياخذون مصاري من عالم وما بودون لاهل الغزه، احنا بدنا نطمن، انت الحين داخل قطاع غزه وانت بتعرف يعني احسن منا، يعني كيف احنا الحين من بعيد نقدر نساعدكم باي طريقه حسب معلوماتك؟ يعني اعطينا طريقه يعني كويس وممتاز وشاف، يعني كيف نقدر نساعدكم؟ تمام، أنا بقول لك كيف. الآن ما فيك تساعدنا غير بطريقة واحدة فقط، وهي إرسال الفلوس، هي إرسال الفلوس، تمام؟ هتقول لي شو بدك تعمل الفلوس؟ شو بدها تعمل يعني الفلوس؟ شو بدها تعمل الفلوس؟ الفلوس هاي بإمكانك إنك توزعها بشكل مباشر على الأسر، بإمكانك إنك تشتري فيها طحين، بإمكانك إنك تشتري فيها خضار، موجود اليوم خضار عندنا، لكن كلهم هدول أسعارهم عالية جدا، موجود سمك لكن سعره عالي جدا برضه، فأنت أمامك خيارين، إما إنك تسلم الفلوس لشخص بيوزعهم، أو إنك تشتري مواد غذائية وبيتم توزيعهم أيضا فقط. طيب، بدي اسالك سؤال اخر، حسب يعني قولاتك يعني ما بينفعكم الا مصاري، طيب كيف بدنا نقدر يعني نبعث لكم مصاري؟ يعني هل بي الحين داخل قطاع الغزه يعني بالصرافين، يعني بي احد يشتغل بالامر الصرافه؟ كيف نقدر يعني موجود. مباشر من هون نحول ووصل عليكم؟ موجود، خليني أنا أقول لك. مباشر. موجود الآن موجود عبر اللي هو تطبيق باينانس، محفظة باينانس. نعم. تعرفها؟ معروفه باينانس، ايه. تمام. الآن أنا كنت أجيب فلوس، أنا بشتغل يعني في هيك شغل مبادرات وهيك أمور. أنا كنت أجيب فلوس وعن طريق محفظة باينانس وبيتم تصريفها هنا. يا حياتي، بس فهمني الحين، هالبرنامج اللي انت اشرت عليها باينانس هذا يدخل عليها دولار الكترونيكي ومدري هالشغلات، يعني داخل غطاء الغزه كيف وصل على يد عالم؟ يعني هذا بده الشغلات الالكترونيكيه، يعني من داخل غزه انت ما بتقدر تسحبها. هذا يعني شبكه عالميه انت تقدر تحط عليها فلوس وتسحب صحيح، من هي اي باينانس. مكان في اوروبا، يعني الحين حتى في داخل بريطانيا لو باينانس. بدك تسحب دولار الكترونيكي ما بتقدر الا لازم تروح للمحل المعين مشخص. كيف داخل قطاع صحيح. غزه انت تقدر تسحب الآن خليك النقود يعني خليك باي معي، خليك طريقه؟ معي اوضح لك، خليك معي اوضح لك. الان انت بدك ترسل مثلا انا بدي ارسل لك حسابي، الرابط، ال user، الحساب تاعي، تمام؟ انت بدك تروح بدورك انك ترسل الفلوس على هذا الحساب. انا كيف بدي اسحب الفلوس من الباينانس؟ بدي اروح لمحل صرافة، مكتب صرافة، مكتب حوالات موجود عندنا، تمام؟ داخل قطاع غزه موجود مكتب موجود. مكتب حوالات. موجود، لكن يعني مكتب مباشرة الحوالات انت هذا حسابك تقدر تحط على حساب المكتب وهو بيعطيك كاش. خليك معه. يا مرحب في دي ام. الان الحساب هذا انا بروح على المكتب، انا بروح على المكتب برسل له الفلوس هدول، هو برسل لي قيمتهم، بيعطيني اياهم كاش، لكن حياخد عمولة على التحويل. هاتشيبو. صوتك اسقط عني، ما بعرف مره. بقول لك انا الان بروح على المكتب وبقول له انا بدي اطلع المبلغ ما هذا. سمعت، تكرر يا اخي، ما سمعت والله، صوتك فصلت، ما سمعت، كرر. عيد تاني، بقول لك بدوري بروح انا على المكتب بقول له انا بدي ابعت الفلوس هذه، وببعت له اياهم من حسابي وبسلمهم كاش، لكن هو حياخد عمولة. نعم، شيء معروفة. طيب احنا حاليا من فضلك اعطينا عنوان هذا المكتب او رقمه او عنوانه، كيف مش عنوان. يعني تقدر تثبت لنا لا، انه في لا، داخل لا، قطاع لا، إيه، غزة اصبر شوي، مكتب اصبر شوي. حوالات؟ انت الان ما بتقدر ترسل لمكتب مباشرة، ممكن ينصب عليك. لا، انا بعرف هذا الموضوع، بعرف انه مكاتب يعني نصابين. هذا واضح وما عندنا انت بدك خلاف. ترسل بس لشخص. بدي اتاكد من كلامك انه موجود داخل غطاء الغزه مكتب تصريف حوالات، بس بدي اتاكد فقط. ئەوە دووجار لێیاندا، خوا ڕەحمان پێ بکاتەوە. سبحان الله، نازان کاکە محمد گوێت لێ لەو بۆمبارانانی ئەم ئەوە دووەم جارن لە- معك، اسمع، اذا موجود معك رقم الواتس، اذا موجود معك رقم واتس بنتواصل على الواتس وبندردش باستفاضة اذا حابب. طيب اعطيني رقمك، اعطيني رقم واتسابك. تمام، الان بكتب. يلا اقرا لي، انا بكتب جوالي هون. اكتب 0، اكتب زائد +9 70 70 59 59 231 231 4256. 4256. انت طيب من انا وين؟ بقرا لك انت من وين مرة حضرتك؟ اشوف هل بها غلط ام لا. +97059231425 6، صح؟ نعيده تاني مع بعض، عيده تاني. يلا، 97059231425 6. تمام. انت من وين؟ من اي بلد؟ يلا، انا من كردستان، من كردستان. شمال العراق. بتحكي عربي يعني بطلاقة. ما شاء الله، الحمد لله، لاني انا عايش مع عرب الحمد لله، مشان هذا عربيتي شوي كويسه الحمد لله من فضل رب العالمين. طيب يا سيدي، تمام، على خير إن شاء الله. +9 +7 0 14 2. حياك الله، معناها تسلم. بتواصل معك اخوي، الله يحفظكم يا ربي، والله يفتح لكم ان شاء الله ابواب الخير، وبسطت وفرحت يعني بهذا المحادثه، الله يحفظك يا ربي، ان شاء الله راح احكي معك ان شاء الله بالواتساب، راسلك رساله ان شاء الله. حياك اللهم الله. امين. کاک ئەڵما هەر ئەبێ تەرجومەی کەی، ئەبێ تەرجومەی کەی بۆمان. ان شاء اللە دەی با لە تیکتۆکەکە ئێمە بۆ لاتان ئێستا با ئەو دادگەن ان شاء اللە ئەگەرامەوە خزمەتتان قسە ئەکەین. باشە بێ ئەم داگرم ئەمجا بێتەوە قبوڵ چونکە قبوڵ ناکرێ بەبێ ئەو. ان شاء اللە ان شاء اللە السلام علیکم. علیک السلام ورحمة الله. جزاک الله خیرا اخی برایان ئەگەر کەسێک ئەیەوێ point ێ شتێکی لێ با با لێ با ان شاء الله. اعمل لي ان شاء follow الله يعني متابعة follow follow. اعمل لي follow. Follow ی ئەو کاکەیە بکەن ان شاء الله. ئەڵێ follow انت بکەن انت لە اعمل لي هنا follow. لە یەک دقة یەک دقة تمام. الآن الآن friend الآن صديقك بال واحد مرة. محمد اليازجي. صحيح من غزة. إيه تمام. أنا من غزة صحيح. Friend نحن friend. إيه تمام نحن صديق. Friend تمام. إيه تمام. كل اللي عندك friend، كل اللي عندك friend. أني وأنت يعني friend الآن، أني وأنت صديقك. كلهم. شوف، إيه، friend. كلهم friend. والله ما أعرف كلهم. ئەڵێ جەماعەت ئێوەش friend ی منن، ئەڵێ ئێوەش follow م کەن. یاخی بڵێ بڕۆنە live ەکەی ئەو point ی لێ بەن. ئەخ منیش وا ئەڵێم. ان شاء الله يعني we will speak soon ان شاء الله. We got your WhatsApp number and wanna contact you أبو محمد or me or anyone else. أنا إن لازم شاء الله أروح أو جميعا. أنا لازم ترجمة، يعني ترجمة للغة الكردية. يلا. إن شاء الله على خير. السلام عليكم ورحمة تحياتي الله لك. وبركاته. وعليكم السلام ورحمة الله. السلام عليكم. سلام. خوا گوناحە سبحان الله. ئەوە یعنی با ئەو قسانەی کە کردی تەرجومەی کاتەوە کاک ئەبو محمد وەرگرمەوە بۆ تەرجومەکەی. وەڵای عەرەبی تێگەیەنم بەس کە کەسێکی ترە بینم یا ئێوە بینم یەک second ی لە ئینگلیزیا قەت شەرم ناکەم، بەس لە عەرەبیا شەرمەکەم. تێگەم تقریبا یعنی تێگەم، بەڵام قسەکردن لەوە شەرمەکەم. کاک ئەبو محمد خێر بێت. السلام علیکم ورحمة الله وبرکاته. برام قسەمان کرد لەگەڵ ئەو برادەرە، پرسیارم لێ کرد وتم ئێستا تۆ حالیەن لە کوێی؟ لە بیدایەتەوە پرسیارم لێ کرد وتم تۆ ڕێک لە کوێی؟ وتی هەر لە ناو غەززەم ئێستا. وتم زۆر باشە تۆ لە ناو غەززەی، ئەم پارانە ئێمە چۆن بتوانین؟ وتم پێش ئەوەی کە تۆ بیتە live ەکەوە ئێمە هەر لەگەڵ ئەم برادەرە لەسەر ئێوە و لەسەر جەماعەتی ئێوە قسەمانەکرد و کۆمەڵێک دەجال و درۆزنیش هەست لە بێنمانە، تەبعەن بەناو ئێوە پارە لە خەڵکی کۆ ئەکەنەوە، ئێمەش دڵنیا نین سەراحەتەن ئەم پارە ئەگاتە دەست ئێوە ناگا. تۆ ئێستا کە دانیشتوی ئەوێیت و باشەزانی و چاک شتەکازانی، ئێمە چی بکەین بە کامە تەریقی باش شت بۆ ئێوە بنێرین؟ وتی وەڵا باشترین شێوە و باشترین یارمەتی بۆ ئێمە ئەوەی پارەمان بۆ بنێرن. وتم زۆر باشە ئێستا گەیشتین بەم قەناعەتە، ئەی پارەتان چۆن بۆ بنێرین؟ وتی لە تەریق application ی Binance ەوە. Binance ەوە application ێکە یعنی دۆلاری ئەلکترۆنیکی و بیتکۆین و یعنی ئیترا هەموو شتە دراوە ئەلکترۆنیکەکانی پێ کڕین و فرۆشتنەکەی. وتم باشە ئێستا ئەمەم لە Binance ەوە من پارەم بۆ تۆ نارد چۆن وەریەگری؟ خۆ تۆ لە ناو غەززە ئەم شتە نییە. جا من بۆشم تەوزیح دا وتم هەر لە بڕیتانیا زانی بڕیتانیا بە هیوا بی ئەو دۆلارە ئەلکترۆنیکیە لە Binance ڕابکێشی ناتوانی، ئیلا ئەبێ بڕۆی بگەڕێی شار و شار بنکەکەیان پەیدا بکەی، بنکەی Binance ئەو شتانە ئەو بنکانە ڕەسمیانە کە هەیە، تۆ بڕۆیتە دوکانی کابرا بڕۆیتە مەکتەبی کابرا پارەکە لەسەر تەلەفونەکەی خۆت بە application ی Binance بینێری بۆ application ی مەکتەبەکە، ئینجا کابرا ئەیکا بە کاش بۆت. یانی لە بڕیتانیا ئەم شتە قورسە، چۆن تۆ لە غەزە ئەتانێ پارە دەرکەی؟ وتی نە ئێمە مەکتەبمان هەیە لێرە. هەم بەڕاستی سەراحەتەن جەماعە ئەم قسە زۆر یانی قسەیەکی قورسە لە ناو غەزا و مەکتەبی Binance هەبێ، یانی وەڵای سەراحەتەن من وتم باشە وێنەی مەکتەبەکەم پێ بە ڕەقەمی مەکتەبەکە چۆن دڵنیا بم مەکتەبێک هەیە لە ناو غەزا؟ وتی با هەیە. وتم تەیب من بە هیوام دڵنیا بم ئەگەر ئەو مەکتەبە هەیە کە تۆ بتوانی لەوێ من پارەت بۆ بنێرم بە Binance و تۆ لەوێ ساقی کەیتەوە، ئەگەر ئەمە هەبێت ئیتر نە حاجی کاروانمان ئەوێت و نە کاکە فڵان کەسمان ئەوێت و نە کڵاوسوورەکە و نە کەوا بۆرەکە، پێویستمان پێ نییە. ڕێک بە application ەکەی خۆت لە تەلەفونەکەی خۆتەوە لە ماڵی خۆتا موباشر بینێرە بۆ غەزە تەواو ڕوا ڕایکێشێ. بەس من بۆچی ڕەقەم وەتسابەکەم لێسەن؟ لەبەرئەوەی کە بەیانی ئێستا لەگەڵیا قساکەم نامەی بۆ نێرم ان شاء اللە پێی ئەڵێم کاکە تۆ بەیانی بڕۆ لە ناو شاری غەزە لە بەر ئەو مەکتەبە وا ئەڵێی پارە ساقەکەنەوە ڤیدۆیەک بۆ من بگرە بزانم ئایا لەوێ پارە ساقەکرێتەوە من بە Binance، چونکە ئەمە ئەترسم یانی غەشێکی تیا بێ، ئەمە پێ ئەچێ لە دەرەوە مەسەلەن قەوم و کەسێکی هەیە بە ناو غەزە پارەمان لێ کۆ بکاتەوە کەچی لە شوێنێ ترا سەرفی کا. بەس کە دڵنیا بووینەوە لە ناو غەزە ئەم پارە ساقەکرێتەوە، ئەی وەڵا برا ئەمە ئیتر نە حاجی فڵان کەسی ئەوێت و نە کەوا سوورەکە و نە سوخمە کورتەکە کەسی ناوێ. هەر مباشر بیخە سەر حسابەکەی کابرا لە ماڵەکەی خۆتەوە بە application ەکە لە چرکە. من ئێستا خۆم لەسەر تەلەفونەکەم و هەمە ئەو application ە یا application ی تر هەیە Trust Wallet، من لەسەر تەلەفونەکەی خۆم هەمە، زۆر بە ئاسانی یانی بە خێرایی چرکە پارە ئەنێری لە تەلەفونێکەوە بۆ تەلەفونێ تر. ئەگەر ئەو بتوانێت لەوێ ساغی کاتەوە ئەتە چ پێویستە ئێوە پارە بدەن بە خەڵک و ئەم بینێرێ و ئایا بینێرێ یا نەینێرێ؟ ئێوە نیە برا؟ تێئەگەم بەس باسی خواردنەکەت کرد وتو خواردن نیە لەوێ چۆن چۆنی ئەیکڕی ئەوە. ها باسی ئەوەشم کرد وتی تۆ پارەمان بۆ بنێرێ ئێمە خواردنی پێ کڕین، وتم باشە چۆن خواردن ئەکڕی تۆ خواردن ئەگەر ئێوە یانی گەمارۆ دراون و حسارتان لەسەرە ئەم خواردنە لە کوێنەوە تێ؟ وتی بابە هەر هەر قسەکە ئەوە بوو وا وتم ئا ئەوەتا ڕاستەکەی سەحفەکەی زۆر باشە. ڕۆژنامەنووسە ناڕاستەکە وەڵا برا ئەو کوڕە لە درۆزن ناچوو برا دەموچاوی ئینسان ئەناسم نا نا ناڵێم درۆزنە بەس ئیتر حەد چونکە ئێمە کاک یاخی. کە ئێمە بە خەڵکی بڵێین بە خەڵکی کە ئێمە بڵێین بۆ ئەم کەسە پارە بنێرە بێ لێی دڵنیا بینەوە برا خۆ هەر نابێ ئاوا لە خۆڕا بڵێی پارەی بۆ بنێرە. ئەویش بەشی قەتعی شیمالی غەزە نەک ئەولا وتی لە قەتعی شیمالی غەزە پێش ئەوەی تۆ بێی وای وت بە من وتی سێ وتی ئەمڕۆ 10 شاحینە داغڵ بووە من نووسیومە 28 لە فەیسبووکا چونکە بەڕاستی من لە ChatGPT وەرم گرتووە بەس وتی نا 10 دانە داغڵ بووە. بەڵێ. جا ئەو پرسیاری ئەوم لێ کرد هەر بوو بە قسەکەی من سبحان اللە پێشتر وتم بە جەنابت وتم خەڵکێک ئیحتیکار یەکەن ئێستا پرسیارم لێ کرد وتم ئێمە پارە بنێرین کە ئێوە لە گەمارەوە بن ئەم خواردنە لە کوێنەوە یەت وتی دە هەر ئەو خواردنەیەوە خەڵکەکەی تر ئەینێرێ واتە وڵاتانی تر ئەینێرن یانی دزەی پێ کرێ ئەڕواتە بازاڕی ڕەش خەڵکی بە پارە ئەیفرۆشێ. ئەوێت کیلۆی دۆلار کیلۆی ئارد بە 30 دۆلارە یانی هەر ئەو ئەوەی کە شاحنەکان ئەیهێن نەزانی ئەڵم چی خەڵکێک یا ئیتر چۆن بڵێ لە شلۆقیەکە ئەی دزێ کابرا دوو فەردە ئاردی دزیوە کابرا یارمەتیەکانی لە بنەماڵەیەک کوڕە مامێکە برادەرێکە بنەماڵەیەک کە مەسەن پێنج کوڕیان هەیە یەکی فەردەیەک هێنن یانی پێنج فەردەی هێناوە کابرا لە شاحینەیەک فەردەی بەشیانەکە چواری فرۆشێ. ئەزانی ئەڵێم چی ئاوا. وەڵا لە تێگەم لێ وەڵاهی چیەکەی یانی چیەکەی. بەس الحمدللە خێرێکی باشمان دەست کەوت تەڕا ئەمشەو کابرامانە قدر اللە یانی بە قەدەری اللە بینیمان ئەگەر ئەم قسە تەواو بێت و ئەوان بتوان لە ڕێگای ئەو Binance ەو یانی ساقی کەن ئەو پارە ئەلکترۆنیکە دراوە ئەلکترۆنیکەکە بۆی بنێری ئەوە لە خۆی ڕاحەتتر نیە لە خۆی باشتر نیە هەر زۆر ڕاحەتە. ئەو ئەرکە بێ ئەو ئەرکەمان بۆ بکێشی یانی هەم ئەجرێکی وەڵا ان شاء اللە دەیخەم بە لەگەڵ یا قسە ئەکەم بەس ئەو ڤیدۆمانە بۆ بنێرێ لێی دڵنیا بینەوە. سلام و رحمة اللە تەبعەن وەڵای مامۆستا ئەگەر قسەو لەگەڵا کرد ئیشەڵا بزانە بە ڤیدۆ قسەی لەگەڵ کە چونکە ئەگەر لەو ڕێگایەوە بڕوا هەزاران دۆلار ئەڕوا ئەبێ تەواو تۆ ئەوە دڵنیاگەیتەوە ئیشەڵا. ئەکید ان شاء اللە هەرێژین بەثێکی مباشر چونکە ئەوان الحمدللە دیار ئینترنێتیان هەیە ئەڵێن لە ڕێگای application ی واتساپ یەعنی سەوت و سوڕە تەلەفۆنی بۆ کەین بڕۆ ئەو مەکتەبمانە پیشان بە پرسیار لە کابرا ئەکەین خۆمان بە عەڕەبی لێی تەکیدەو بووینەوە ئەنوو زانیمان کە ئەو ئەتوانێ ساقی کاتەوە لەوێ زۆر ئاسانە بە خەڵکی ڕابگەیەنە بڵێ برا هەرچیکتان هەیە ئەو کەسانەش کە ئەو دراوە ئەلکترۆنیکیانە نییە برایان ئێوە لە هەر وڵاتێ بن لە هەر وڵاتێ ئەمە زۆر ئاسانە خاسەتەن لە ئوڕوپا بن دوبل ئاسانە ئەڕۆیتە ئەو مەکتەبانە کە ئەو ئیشانە ئەکەن پارەکە ئەدەی تەسلیمی مەکتەبەکەی ئەکەی ئەڵێی بۆم بخە سەر ئەم ڕەقەم حسابە ئەو کابرا ڕەقەم حسابی هەیە هیچی ناوێ یەکسەر ئەو لە چرکەیەکە یانی یەک چرکە سبحان اللە چونکە من ئیشم پێ کردوە هەر ئەڵێی چرکەیە ئاوە تۆ نیە دەستی پێ انی لای ئەوە فەورەن وەڵایی نازانم بە خێرایی. ئەو برایە یانی ئەوە نیە بڵێی شتێکی fake ە یا ئەم ڕۆژنامەنووسی شتێکی زۆر باشە ئەمە بەڕاستی پرسیارمان لێ کردووە. ئەمە record دەکرێت ئیشەڵا ئەو هینی چوار هاف و 53 نە 35 ژمارەکە لێم تێکچوو هەر 35 و 53 لێ تێکەچێ وتی ئەبا ئەم 35 بکەم بە 35 53 نە لەم عەرەبیەی من وتی سێ ڕۆژ پێش ئێستا 35 شاهینە داغڵ بووە ئەمڕۆ. لە عەرەبیەکەشت باشە کاک یاخی بەس تۆزێ ئاوا سەر و پاشکێ ئەنە باشە هەر خەڵک لێت حاڵی بێ برا واش نییە. ئەگەر کەس نەبێ یانی ها کەس نەبێ لە کوێ تەرکیز فێر بووی لە کوێ فێر بووی ئەمە لەگەڵ کیا قسە و شتت کردوە بە عەرەبی لە کوێ فێر بووی؟ وەڵا لەگەڵ کەسا چوزانم من لێرە لەوێوە. دەی وەڵا باشە هەر ئەوەشی لێ بزانی هەر زۆر باشە هەر باشە وەڵا. تێگەیشتنەکەم زۆر باشە تێگەیشتن یانی تێگەیشتنەکەم تەقریبەن وەکو ئینگلیزی وایە بەس قسەکردنەکەم بە ئینگلیزی زۆر باشم یانی بە ئینگلیزی تەواو تێگەرم بەس عەرەبیەکەم ئەترسم نازانم ئەو ترسە چییە بەس حەتا لە بەینی عەرەبا نەژیت ئەوە زمانت ڕەوان نابێ کە لە بەینی عەرەبا بژیت چاکتر ڕاحەتتر بە جوانی قسەی پێ کەی. خوا کاکە محمد پێمان ڕابێری بە عەرەبیەکە مەسانە نە وەڵا برا ئەوە چ قسەیەکە وەڵا برای بەڕێزم ئەم هەر زمان ئێستا ئەو ئینگلیزیە بەڕێزت قساکەی خۆ من ناتوانم نیوەی تۆ نیوەی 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 تۆ ناتوانم قسەکەم برا خۆمە شتێکی عەیب نییە چونکە تۆ لە یعنی شوێنێکە ئەژیت چۆن بڵێ زۆرتر لەگەڵ خەڵکا هاتوچووت هەیە سەبەبەکەی ئەوەیە برای بەڕێزم عەلە خێر بەس ئینشاڵا ئەم کابرا ئەبێ بەخێر بەیانی هەرچیکمان لێ دەست کەوت ئینشاڵا قسەی لەگەڵ ئەکەین سەوت و سوڕە جوابەکە چی بوو ئینشاڵا من ئاگادارت ئەکەمەوە بە پشتیوانی اللە. وەڵای زۆر باشە بێ بەڵام شایەتیەکە علیک السلام و رحمة الله جزاک الله وەڵای تر ئەمە ئیعازێکی ئیلاهیە دڵنیا بە خوای گەورە ئەم ئیعازانی قەدەرێکە خوای گەورە والله ئێمەی کردوە سبحان الله سەیری ئەو قەدەرە کە لا اله الا الله على خير ان شاء کاک الله. یاخی هەوڵ بدەن برا ئەزیەت نەبێ ئەگەر ئەو کوڕە کاک محمد ئەبو محمد زانای تەواوی وەرگرت تۆ بتوانی دواتر لە تیکتۆکەکەی خۆت دایبنێی. کاکە من بناسم براکەم لۆ هینا ان شاء الله ئەو سیقەی کە من نایدۆڕێنم خوای گەورە خۆی شایەتە یانی من بناسن لەو بابەتە.